بله بەڕێزان سەبارەت بە پەرەسەندنی ناکۆچیەکانی نێوان ئێران و ئاژانسی وزەی ئەتۆم گفتوگۆ لەگەڵ بەڕێز دکتۆر ئەردەشیر پەشەنگ مامۆستای زانکۆ و شارەزای پەیوەندیە نێودەوڵەتیەکان کە لە تارانەوە لەگەڵمانە گفتوگۆی لەگەڵ دەکەین لە ڕێگەی سکایپەوە گفتوگۆ لەگەڵ دکتۆر ئەردەشیر دەکەین دکتۆر سڵاوت لێبێت دەمەوێت سەبارەت بە بڕیارنامەکەی ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی وزەی ئەتۆم لەبارەیەوە لەگەڵت بدوێم کە لە دژی ئێرانە ئەمە واتای چی دەگەێنێت بۆ ئێران ئەو بڕیارنامە کە ئاژانسی نیودەوڵەتی وزەی ئەتۆم دەری کردووە بە باوەڕی من چەند خاڵی جیاواز ئەتوانین لەسەریا باس بکەین یەکێک ئەوە کە حەڕەشەیەکە بەڵام حەڕەشەیەکی زۆر سەخت نییە داوا لە ئێران دەکات کە وەڵامی چەند پرسیار بداتەوە بە تایبەت سێ سایتی ئەتۆمی کە نەوعێک رادیۆکتیوی تێدا بووە مەسەلەی دیکەیە کە ئەتوانین لەسەر باس بکەین ئەوەیە کە لە 35 ئەندامی سەرۆکایەتی ئاژانس 30 ئەندام دەنگی بەڵیاندا و تەنیا دوو ئەندامیانی رووسیا و چینن کە دەنگی خێریان داوە ئەوە نیشانەدا نەوعێک دەنگی زۆرینە لە ناوی ئاژانسە هەست بە متمانە لە بینی ئاژانس و لە بینی ئێرانە کەم بەسەوە مەسەلەیەکی دیکەشەوە سە سێ مانگ نزیکەی سێ مانگ مۆڵەتی دا بە ئێران کە وەڵامی ئەو پرسیارانە بداتەوە بە باوەڕی من دەتوانین بڵێن کە بەشێکی ئەو بڕیارە تەکنیکیە بەڵام بەشی سیاسی بڕیارەکە دەنگێکی بێشتری ئەس و لە پشتی ئەو ئەو مەسەلەی ئەس سیاسی بەشە مانە بەو مانا کە ئێستا کە هەرواکە دەزانین دەوڵەتی جۆ بایدن لە کاتێک هاتە سەرکارەوە کە پێشتر لە کاتی دەوڵەتی حەسەنی ڕۆحانی بوو وتوێژەکان دەستی پێکرد لە ناو ئێرانە بە بۆنەی هەڵبژاردنی سەرکۆماری وتوێژەکان قەت بوو لە دەوڵەتی ئیبراهیمی ڕەئیسی جارێکی دەست پێکرد زەمان بە سرعەت خەریکە دەڕواتە بەرەوە وڵاتە ڕۆژاواییەکان بە تایبەت ئامریکا زۆر نیگەرانن کە ئەو زەمانە بە نەفعی هیچ کام لە لایەنەکان نیە بە باوەڕی من بێشتر ئەو بواری سیاسیە کە نەوعێک هشدار بدات بە ئێران نەوعێک هەڕەشەیەکی نەرم بدات بە ئێران کە دیسان فرسەت نەماوە کە هەرچی زووتر مەسالەکە حلبکاتەوە ئەوە مەسەلەیەکی گرنگترە لەو بڕیارەکە شۆرای حکامی ئاژانسی نیونەتەوەی وزەی ئەتۆم بۆ لە بەرامبەریان دایوەسی باشە سەبارەت بە پرسی کوژاننەوەی کامێراکان یانی کاردانەوەی ئێران بۆ کوژاننەوەی 27 کامێراکەی ئاژانسی نێودەوڵەتی وزەی ئەتۆم پێت وایە یانی تون نەبوو ئەمە چۆنە ڕای ئێوەم دەوێت لەبارەی ئەمەوە چونکە گرۆسی دەڵێت ئەمە هەڕەشەیە بۆ سەر ڕێککەوتنی ئەتۆمی هەم ڕافاڵ گەروسی دەڵێت هەڕەشەیە هەمیش لە ناو ئێرانە باسی ئەوە دەکەن کە کاردانەوەیکی زۆر تند و زۆر بەجێمانداوە بەڵام لە ئەسڵا دەتوانین بڵێن کە کاردانەوەکە کاردانەوەیکی زۆر تند و جدی نیە کاردانەوەیەکی تکنیکیە و مەسالەی گرنگ ئەوە ئێستا هێشتا هەردوو لا پەیوەندیان بەردەوامە هێشتا هەردوو لا تەعقیدیان لەسەر حەلکردنی کێشەکانە بە شەرت و مەرجیعێکە بخۆیان داناوە بە باوەڕی من ئەو کاردانەوە هەرچەند میدیاکانی فەرمی ئێرانی یا میدیاکانێکی نزیک بە حکوومەتی ئێران و بەعزێک لە کاربەدەستەکانی ئێرانی تاکید دەکەن کە هەڕەشەیەکی زۆر یا کاردانەوەیکی زۆر بەجی و تنماندا بەڵام لە ئەسڵا وەکو مەسالەیەکی تەکنیکی زۆر مەسالەیەکی گرنگ نیە بە فکر دەکەم مەسالەیەکی زۆر کۆتاماوەست چون هێشتا هیچ کام لە هەردوو لا چە تاران و چە وڵاتە ڕۆژاواییەکان بە تایبەت ئەمریکا نین بە شوێنیەوە کە مذاکرات بە شکست منجابێت شکستی مذاکرات هەم شکستی تارانە لە هەنگاویەوە هەم شکستی واشنگتۆنە و هێشتا هەردوو لا تاکیدیان لەسەر بەردەوامی وتوێژەکانە باشە دکتۆر کەواتە کۆماری ئیسلامی ئێران پێت وایە نەرمی بنوێنێت سەبارەت بە داواکانی ئاژانسی وزەی ئەتۆمی مەسەلەیەکی هەست هەوا کە دەزانین بەزاهری ئەمڕۆ ئێستا تەواوی قودرەت یعنی چه دەوڵەت چه پارلمان چه بەشانێکی دیکە ها بەدەستی بناژۆخوازەکانەوە یا ئەوەی کە لە ئێرانە وەکو ئوسولگرا باسیان دەکەن بەڵام ئەو جۆرە کە لە ناوی مەسائلەکە دیارە لە ناوی خودی بەناژۆخوازەکانیشان نەوعێک فرەدەنگی یا لایەنەکەم دوودەنگی هەیە یەکێک لە گرنگترین مەسائلەکە ئێستا ئێران لەسەری هەسی ئەوەیە کە ناوی سپای پاسداران لە لیستی توریستە بێتە دەر بەشێک لە بناژۆخوازەکان کە وەزیری دەرەوە ئێرانیش وا دیارەوە دەوڵەتی ئیبراهیمی ڕەئیسیش بەشێک لەوانەس وا دیارە ڕازین بەوە کە بەشێک لە سپای پاسداران ئەو جۆرە کە ئەمریکایەکان لە وتوێژەکان وتیانە لەو لیستە بێتە دەر بەڵام بەشێکی دیگە نیەتە دەرەوە هەتا باسی ئەوەیە کردووە کە خودی سپایش قەنەعاتی بەوەست کە کێشە و گرفتی مردم حەل بێت و هێمە
گرنگایەتی دوومانە و بەرژەوەندی نەتەوەی بۆمان گرنگە بەڵام بەشێکی دیکە کە بەشی ڕادیکاڵی بنەژە خوازەکانن وەکو ڕۆزنامەی کەیهان وەکو کەسانی وەکو شەریعەت مەداری تاکیدیان لەسەر ئەوەسەکە بەگشتی تەواوی سپا تەواوی فەرماندەکانی سپا لەو لیستی توریستیەکە ئەمریکا دەڵێت بێتە دەرەوە فکرەکەم هێشتا لە ناو تارانە لە بینی بنەژە خوازەکانە ئەو ئیتفاقی نەزەرە ئەو ئیتفاقی دەنگە ڕووی نەداوە کە نەهایەتەن هاودەنگیەکی بێت لەسەر ئەوە هاودەنگیە و توێژەکان بەردەوام بێت ئەوەی کە دەزانین واشنگتن با تەوەژو بۆ ئەو فشارە سیاسیانە کە لە ناوی واشنگتنە بەتایبەت لە کنگرەی ئەمریکا هەست بۆی ناکرێت کە سپا بەتەواوی لە لیستی تۆڤا دەربکات واگەر دەریبکات ڕەنگە کنگرە نوعێک باشە ئێران لە بەرامبەردا بەمە ڕازی دەبێت هەواکە ئاماژەم پێکرد لەناو خودی ئێرانە هێشتا تەوافوقێکی جدی نەبووە بەشێکی لە کاربدستانی ئێران دەڵێن کە بە نوعێک ئێمە ڕازین کە ئاوا بەرژەوەندی نەتەوەی بڕواتە بەر و کێشەکان کەم بێت حتا سپا بمێنێتەوە بەڵام بەشێکی دیکە وەکە ئاماژەم پێکرد تاکیدیان لەسەر ئەوەسە بمێنێتەوە هێشتا لە ناوتارانە نەگەیشتن بە ئەو قەنەعاتە کە ئایا بگیم بچێت ئامانجێک لەسەر ئەو مەساڵە باشە دکتۆر ئەمە لە ناوتاراندا ینی ئەگەر بینە دەرەوە سیرکێن لە ناوچەکەدا ینی کاردانەوەی ئەو ناکۆچانە دەمەوێت بکەمە پرسێک و لە توی بکەم چی دەبێت بۆ نمونە هەر ئەمڕۆ سەر وەزیرانی ئیسرائیل بەپەلە خۆی گەیاندۆتە ئیمارات دەمەوێت پرسم ڕۆڵی ئیسرائیل لەو نێوەندەدا چی دەبێت چونکە ئیسرائیل پێشتر گوتبیەتی کە پابەندی ڕێکەوتنی نێودەوڵەتی لەگەڵ ئێران نابن هەرچەندێک و توێژەکان دوێژ بێتەوە لە زمانێکی کورت نەگەن بە نەتیجە ئەو وڵاتانەوە دژ بە وتوێژەکانن وەکو ئیسرائیل دەتوانن ڕۆڵێکی کارگەریتیان بێت هەلواکە دەزانین لە هەفتەی ڕابردوو سەردانەوەی ڕافەلگە ڕووسی بە تلاڤیڤ یەکێک لەو مەساعلە بووە کە کاریگەر بووە لەسەر ئەو راپۆرتی ئەخیرەکە دایکە دژ بە ئێران بوو بە بڕیارنامەیەک هەرچی مەسەلەکە زووتر حەل نەکرێت کێشەی ئاسایشی لەناو ناوچەکە بێشتر دەبێت ئێمە هەتا شاهدین کە ئەو وتوێژانەکە لە بینی تاران و ڕیازش لە بەغدادا بوو وا دیارە ئەو جۆرەکە بعضێک لە مەناوەکان باسی دەکەن ئێستا وەسراوە واتە عەرەبستانیش بنەوعێک بڕیاری داوە حمایەتی کرد لە ئەو بڕیارەکە ئەنجومەنی شۆرای حوکامی ئاژانسی نێونەتەوەی وزەی ئەتۆمی دایەت یعنی بەردەوامبوونی ئەو وەزگیەتە باعث دەبێت کە کێشەی ئاسایشی ناوچەکە بڕواتە سەرتوڕە و کێشەی ئاسایشی ناوچەکە لە شوێنانی مختلف لە عێراقا لە یەمەنە لە سوریا لە لوبنانە یعنی کەواتە پرسەکە ئەوەیە وڵاتانی عەرەبی بۆ چونیان جیاوازە لەگەڵ ئیسرائیل سەبارەت بە بەرنامە ئەتۆمیەکەی ئێران ئەگەر وابێت بەم شێوەیە بێت کەواتە لە داهاتوودا ناکۆچیەک دەکەوێتە نێوان ئیسرائیل و وڵاتانی عەرەبی شتێکی وا دەبێت لە بەر منزلێکی ئیستراتیژیک و هەتا لە ناو خودی ئیسرائیل باسیەوە دەکرێت کە تەوافوقی پنج کۆ یەک یا تەوافوقەکە لە ئێران بەرجام ناوی دەبن لە دوێژ ماوە لە بەرژەوەندی ئیسرائیلە چون مانعی لەوە دەبێت کە ئێران بڕواتە سەمتی چەکی ئەتۆمی و مانعێکی هەم تکنیکی و هەم دیپلۆماتیکە و ئێران تەعهود بدات و زۆرێک لە بازڕاستیەکان یا پێشکەنینەکانی ئاژانسی نێونەتەوەییش لە ئێران دەکرێت هە بۆ مثال بێژم لە ساڵی 2021 لە سەدان 22 پێشکەنینەکانی ئاژانسی نێونەتەوەیی لە سانسەی جیهان لە ئێرانە ڕووی داوە ئەوە نیشانەدات ئەگەر توافقت بکرێت ئمکانی ئەوەی کە ئەو بەحسە وا دەکەن کێژن ئێران ممکنە بڕواتە سەمتی چەکی ئەتۆمی ئەو بەحسە کە ئیسرائیل دەکات یاوازێک لە وڵاتەکان دەکەن ئمکانی تێدەخواتەوە یعنی لە بەری ئیستراتیژیک خودی ئەو تەوافقە بە نەفعی ئەوانە بەڵام ئیسرائیل سیاسەتێکی گرتەسە بەرەوە کە تا ئەتوانێت کێشەکانی نێوان ئەمریکا و ئێران بێشتر بکات کە تا ئەتوانێت لە ئەو وەزیعەتە کە وەزیەتێکی مەترسیداری ئاسایشی لە ناوچەکەست بکۆشێت بۆ نزیکتر بوونەوە لەگەڵ وڵاتە عەرەبیەکان بەڵام ئەگەر تەوافق بکرێت بە باوەڕ من ئەو تەوافقە کاریگەریەکی زۆری لەسەر پەیوەندیەکانی ئیسرائیل لەگەڵ وڵاتە عەرەبیەکانی ناوێت و چون ئەوان بەرژەوەندیەکانی خۆیان لە مەسائلێکی دیکە خەریکن ئەوانە بەرەوە و ڕەنگە بەشێک لە ئیسرائیلیەکان دەنگێکی جیاوازیان بێت لەسەر بەرجامە بەڵام ئەو دەنگی جیاوازیە کاریگەری بە باوەڕ من ئەوەندە ناوێت لەسەر پەیوەندیەکە لەگەڵ وڵاتانی عەرەبی ئێستا لە ناوچەکە هەستیان بەڵێ دکتۆر ئەردەشێر پەشەنگ مامۆسای زانکۆی شارەزای پەیوەندە نێودەوڵەتیەکان لە ڕێگەی سکایپەوە لە تارانەوە لەگەڵمان بوو سوپاس بۆ تۆ ماندوومان کردیت دکتۆر سوپاس بۆ هۆش